وەکو کوردێک حەز دەکەم هەموو ڕۆژێ جلی کوردی لەبەرکەن. جلی کوردی تەنها بۆ یەک ڕۆژ جوان نییە، جلی کوردی بۆ هەموو ڕۆژ و هەموو سات و هەموو وەختەکان جوانە. ئێمەی کورد دەبێت دایم جلی کوردیمان لەبەر بێ و بە جلی کوردی وە جوانین. داوام وایە لە قوتابخانەکان و زانکۆکان و گشت داوامەکان تەنها جلی کوردی بۆ یەک ڕۆژ لەبەر نەکەن، هەموو ڕۆژ و سات و وەختەکان جلی کوردی لەبەرکەن. خیلی خوشم از کردا میاد که لباس کردی میپوشن، فرهنگشو خوشم میاد. بعدش واقعا خوشحالم که اومدم کردستان، اینجا سالن زدم. خیلی خوشحالم که زبان کردی هم اتفاقا یاد بگیرم. اما زۆر خۆشحاڵین لەوەی کەوانە فۆلکلۆری کوردی ناڵن بفەوتێت. ئەمە بە خۆشحاڵیەوە ئەو شتەی پێشوازی لێ دەکەین. ئینشاءڵڵا و تەعالا ئومێدوارین هەمیشە ئەو شتە بەردەوام بێت کە مۆدی کوردی لە ناوچەکاندا، لە وڵاتەکاندا، لە وڵاتە کوردیەکاندا، هەتا لە وڵاتە ئەوروپایەکاندا شتێکی بە زیندوی بمێنیتەوە. جلوبەرگی کوردی هی میلەتێکە، لەبەرەوە کەس بەعەرزی خۆی نییە، بەعەرزی خۆی ئەمڕۆ دایکەنەوە بەیان لەبەر بکاتەوانێ. پێویستە ئەو جلانە لەبەر بکەن لە مناسباتە، لە غێری مناسباتە، بۆ ئەوەی کە دیاری بێ لەگەڵ نەتەوەیەکی کە. ئیرۆ ڕۆژێکی گەرێک گرین کەش بوومە بوومە هەمیۆ جلێ کوردی کردبان بەرخو ئەوڕۆ چ ژم با چ مێر با ئیرۆ چ حەفلا با چ هەر دەرێکی با تەبیمە جلێ کوردی کردوە باخو بوومە گەلێک گرینکە. ئەوڕۆ ئەمبەری خودێنێ هەر دەولەتێکی ئەرف و عادەتێکی هەیە. ماخابن ئیرۆ ئەمبەری خودێنێ سادان حەشتی ملەتیمەی کوردێرەدا ئەم چ کەسێکی جلوبەری کوردی بەرواندا نەبینن زۆر ماخابن.